سڵاو لێبێ باشی چاچی ئەحواڵە نای بەڕێزێ کاک علی کاک علی ماشەڵڵا کاک علی چەند جوان خۆی پێچاوەتەوە سار دەجەوەکەی ئارێ وەڵا زۆر سارە زۆر چاکە خەڵکی کوێی خەڵکی بەغامە خەڵکی بەغای ئەو کاکەیە ئەوشی بەغدایە کوردی نازانێ ئەوەیە کەمێک دەزانیتن باشە بار سڵاوێکی لێ بکەی سڵاوە لێبێ باشی باشی ناوت چییە؟ سێن کاک حسێن باشە مادەم ئەو عەرەبێکی باش نیە زیاتر لەگەڵ تۆ قساکەم باشە؟ بە چییە سەرقاڵن چ کارێک دەکەن؟ والله ئیشی کافتریاکە لە ئیسکانێ دەی لە شەستاغ بێکارەکەتان خۆشە؟ ئارێ وەڵا لەخوای بەزاری زعیفە زعیفە؟ ئارێ وەڵا دەی ئیشەڵڵا ئەوە بە قووەتە بێ ئەوە بە قووەتە بە سەراتێکی خۆشم بۆ بگێڕەوە صاروا يعني ديك مرة لقطة والمنبنشر التاير لە بینی خۆیانە مناقەشە چی یادگاریدان هەیەکەوە؟ ئارێ وەڵا سێ نەفەر بووین دەچنە بۆ لای شەقلاوە بەڵێ؟ لەسەر پاش سەیتەرەی تێپەر بووین ئیدی ڕاز تایر پەنچەر بوو ئەوش گوتی چ بکەین نازان چ دەگریا گوتم ئێستا دەچینە بۆ ماڵێ تەلەفۆن دلیڤەریم کردو ئیدر خۆش بوو یادگارێکی خۆش بوو بەلایەوە زوو دەچن بۆ شەقلاوە؟ ئارێ وەڵا هەموو زوو دەچین بەس ئێستا جەوە کە ساردە ئێستا دەچن بۆ کوێ شەوانە؟ شەوان سەعات هەشتاوانە دەچین بۆ شەقلاوەی شەوان دەچن بۆ شەقلاوە شەوان سەعاتێک ڕێیەکەمە بە ماتۆری دەچین بە ماتۆر دەچن ئەی سارد نییە ڕێگە؟ بە ماتۆر خۆشترە ڕێ ئارێ وەڵا زۆر حەزم هەر لە خۆشیا بن ئیشەڵڵا پرسیارێکتان لێ دەکەم بۆ هیوان ببنە خاوەن خەڵاتی بەرنامەی مایکە سوورەکە باشە؟ پرسیارەکەمان ئەوەیە مێشەهانگ چەند چاوی هەیە؟ ئەوە سێریش مەگایە قۆپیکە چاوە لێدێ دەوسێریکە مێشەهانگ دەزانی چییە؟ ئەوەی کە هەنگوین دروست دەکات؟ چەند چاوی هەیە؟ نەحلە عیونێن هەڵبژاردنتان ئێمێ؟ هەڵبژار ئیختیارات باشە؟ 5 4 3 لا خمسة دوازي لێمێنە تەواوە وەڵامەکەی دەست خۆش وەڵامەکە ڕاستە بوویتە خاوەن خەڵاتێکمان پێبن نانتان خواردو ئێوارە؟ تازە خواردان بەداخەوە شەڵا زوودری ئەو ببینیە قەیناکە ڕۆژێکی تر وەرن سبەی شەوەرن بۆ فامیلی مۆڵ بچنە تێکساس چیکن لەوێ بێ بەرامبەر نان بخۆن بە فری باشە؟ بەڵێ قاتی دوو هەمە دەستان خۆش بەرنامەکەتان خۆشە زۆر سپاس وەڵای جەوەکەش خۆشە هەولێرش ناو فامیلی مۆڵی زۆر خۆشە سەردان بکەن دەی بە بینەرانمان بڵێ سەردانی فامیلی مۆڵ کەن دەی پێیان بڵێ وەرن بۆ فامیلی مۆڵ وەرن بۆ فامیلی مۆڵ سەردانی بکەن زۆر خۆشە سپاس دەکەم سپاس بۆ بەشداریتان کاتێکی خۆش و خواتان لەگەڵ سپاس خوار لەگەڵ